بەڕێزان و خۆشەویستان لەمانە دەباسی وەکەین کە بەرنامەکانمان بە خەتی سیم ئیش نەکات بۆ نوێ ئێستا ئەمە یوتیوبە بەم شێوەیە کۆنێکتت تووزە ئینتەرنێت یان ئەمەیان ڤایبەرە ئەڵێ نۆ کۆنێکتیڤیتی ئەمە چ کاتێک بۆ نە خەتی نۆرۆز سیم کارتی نۆرۆز بەکارێنی بەرنامەکان ئاوا ئانووسێ بە چەند ڕێگەیەک چارەسەرێک ئێستا چینە سێتین پاشان ئەم بەشە ئەکەینەوە سێلولەر لێرە ئەگەڕێم بەدوای ئەو بەرنامە بۆ نە یوتیوب ئیشی ناکە بە خەتی سیم ئێمە ئەگەر ئەمە ئاوا بوو ئەبێ بیکەین بە سەوز چالاکی کەین یان چی ئەکەین چینە بەشی خوارەوە هەتا بەرنامەکە ئەدۆزینەوە بەرنامەی بۆ نمونە ئینستاگرام ئەم بەشە نووساوە سێلولەر داتا ئەگەر سەوز نەبوو ئەکەی بە سەوز پاشان یان چی ئەکەی بزانی بەرواری مۆبایلەکەت ڕاستە ئەچێ سەر سێتینگ جەنەرال لێردا دەیت تایم پێویستە ئەم بەشە چالاک بێ سەوز بێ تایم زۆنیش ئەبێ بەغداد بێ پاشان بیکە بە سەوز ئەبێ ئەمە چالاک بێ یان بەرنامەکە بسرە و دایبەزێنەوە یان بزانە ئەپدەیتی بۆ نەهاتووە هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەک لە ئەندرۆیدی شا ئینشاڵا باسی ئەکەین چارەسەرەکە ئەکەین لە ئەندرۆیدا بۆ نمونە بەرنامە یوتیوب یان ڤایبەر بە خەتی سیم ئیش ناکە ئێستا سیمی نۆرۆزتە هەیە و هیچ کێشە نییە خەتەکەت ئیشەکە بەڵام بەرنامەکە ئیش ناکەن سەرتا ئەچینە سێتینگ پاشان ئەگەڕێم بەدوای ئەپەس هەر مۆبایلێک پێ بێتوانی بەو شێوەیە بچی بۆ نمونە ئەنووسین یوتیوب بەرنامە یوتیوبمان ئێمە ئیش ناکات وەکو لە ئایفۆنەکە چاکمان کرد بۆ نمونە سەرەتا ئەچین ئەم بەشە ئەکەینەوە مۆبایل داتا لێرەدا بزانە ئەم بەشە سەحی لێ دراوە بەڵام شینە ئەکتیڤە ئەلۆ باکگراوند داتا یوسەیج ئەڵێ ڕێگە بدەی بۆی کە بە مۆبایل داتا ئیش بکات بە خەتی مۆبایل داتا پاشان کە ئەوەت کرد ئەگەر هەر چارەسەر نەبوو چی ئەکەی تۆ ئەچێ بەشی ستۆرەیج لێرە کلێر داتا کلێر کێچەکەی ئەم دوو بەشە ئەو دوو بەشە ئەکەیت پاشان ئەتوانی بەرنامەکەش فۆرستۆپ بکەی ئەگە بۆش فۆرستۆپ بەکەی دیزێ بڵەکە یان چی ئەکەی بەرنامەکەت ئەچی ئەیسڕیەوە بەرنامەکە لەسەر شاشە ئەسڕیەوە پاشان کە بەرنامەکە سڕیەوە دایابەزێنیەوە یان بزانە بەرواری مۆبایلەکەت ڕاستە لە ئەندرۆیدیش ئەتوانی ئەوە بکەیت بەرواری مۆبایلەکەت بۆ نمونە با بنووسین دەیت تایم بۆی بهێنێ یان ئەچێ سەر ئەم بەشە جەنەرال مەنێجمێنت لێرە بزانین دەیت تایم ئەبێ بەم شێوەیە بێ ساحەکە لێ درابێ بەش هینیش بێ لەسەر عێراقیش بێت بەغداد ئەبێ بەرواری مۆبایلەکەش ڕاست بێت ئەگەر ئیتر ئەگە مانت کرد یان ئەپدەیتی مۆبایلەکەت بکە ئەپدەیتی بەرنامەکە هەنێ جار بەرنامەکە ئەپدەیتی بۆ هاتووە ئەوە ئیتر ئەم ڕێگانە بکەی چاکە پێ بە دڵنیاییەوە شاڵە وادارم سوودی هەبێ بۆ هەموو لایەکتان